سلاوتان لبیم کاتتان باش برزان خوشحالین که امشو لگلتانی لپن براما بوخس کردنو گفتوگو کردن سبارت ببابتی چی دی که وکه دزانن امرو 50 سال تیپر بو بسر بردومان کردنی شاری قلات زیده که 50 سال مو بر حسبی بعز بشوی که درندانو نام روانه بردومانی او شاری کرد لو کات دا و لو سر وقت دا زان کوی سلیمانی گواسترا بو با قلات زی بنزی که بپی او امارانی کل بردزدان 163 کس لو بردومانان دا جانیان سپاردو و دا خوال تاوکو استاش قلات زی وک پیویست آودان نکراوتا و کاریگری کانی ام کارسات و کارسات کانی دواتر که بسر ام ناوچه دا هاتو نر ویویتا و لروی خزمت گزاری و قلات زی لأسته چی خراب دایا اگرچی بلن هبو بوی که پروژه گرنگو خزمت گزاری زیاتر پیش کش بو شهر بکری بداخو نکراو امرو لزاری بشکل و کسانی که لمراسی مویادکانی تابد بو بونه بشدار بون نگرانی چی قول بدی دکرا سبارت ببرو دوخی قلات زی بجوری که بشکی زوری گنجولا و کانیم شهر کوچیان کردو برو هندران لبر نبونی هلی که لنیو قلات زیده هم لکرتی تایبد هم لکرتی حکومی اگرچی نوچه ایشی سنوریه و هاو سنوره لگل ولات ایران دا بلام سیمای نوچه ایشی بازرگانی پیو دیار ندامه و قصه زیادتر بکم سوارد با باردوخی قلات زیده لگل هر یک لبرزان دکتور جبار محمد امین سروکی نواندی روشنبیری و کاملاتی قلات زیک لاستودیو لگم ما بخیر به دکتر جبار سپاس با ما دبونی سنا بروا خاتو لوزان مینا وقت چالاکوانی جنان و برپرسی بشی جنان ل بالبندی راپرینی که تین اجتماعی کردستان اویش راست خو لرانی و لگم دوید خاتو لوزان سپاس با ما دبونی سنا بیشه دکتر جبار بخیر بید حزکم دست بیک اگر قصه کته لسر یادی 50 ساله امکار ساته سپاس بو جنابت سپاس بو کانال جوانکی کورسات بو رمال کدنی او بابتا لا روجی 24 چوار دا بتا چی کارسات چی جرق برا تنها پیوسنی به شاری قلازه بلکو پیوسه به کومل لا قربانیانی او روجه کلا 24 چوار دا چندین لا وی گه چندین خوین کار ما مستای زانکو بون به قربانی کلا سرجم شارو شاروس ککانی تری حریم کردستان لو کاته دا که شاری قلازه تنها شاری چی آزاد کرا ولا کاتی شورز دا وزان کوی سلیمانی که گواستراو تو بو اوه بوی زوتری قربانی دراو که جناب اللہ سرطا باز کد که 163 برای من آمارکه لبر اوی که چندین بریندار که گواستراو تو بو او کاتا بو سنور بو دروی سنور بو شاری سردشت آمارکه گیشت 167 شهید و نزیکی 400 بریندار لو کارسات دم وک پیشتر لقصکان ما باسم کرد که بداخوا روشی جان لقلازه دبو باشتر بو علا استا بلام دبینین که لزور رو کمو کورتی ها بو چی بارو دوخی قلازه بمشه وی؟ خوی راستی که پیشتر لبروی که قلازه تنها 24 چوار نیه که زمینش قول به بجسته شاری قلازه بلکو چندین کارساتی تری بسر دهات و هر وکو لیاد کدنوی 24 چوار در سالی 82 دواتر لسالی 89 راگواستن و خاپر کردنی شهری قلادزه بود تناند سوزایی و درختی شان تدانهش بود بنیاد نانوی کاری چی آسان نبود لو کات دا تیمی شیطی لنا حکومت دا به همو شوی که هولیان داوا که ام شهر آودان بکریتا و خوشبختانه لزمن شکاتی دا توان راو که نخوشخانه نمونه ای تدا بکریتا و لگل اوش دا چندین خویندنگای تدایه که لسر استی چی بالا دا لنا وزارتی پرورده که زور جار دبینین که یک مکانی سنوری راپرین لو خویندنگاینا و شاری قلازه دا نمری بالا بدزدینن لگل اوش دا که بنیادنانی زنکوی راپرین هل لو زمنه دا بو بلان بداخوا و لاماجه بوزدین که زورترین رژه سوزایش دابین کرا بو شاری قلازه بلان بداخوا لدوا بدوای کمال گرانکاری که لعدای حکومتی حرم دا بدیده کره وایلی هاتوه که ام استی خدمت گزاریانه بشه پاشک شب که بوی لگل لکاتی نبونی و برهنان نبونی دستی که بازرگانی لناو شهره که دا گرینجی پیندانی حکومت ایستا بو شهری قلازه
وایکد و کمتین درفت و هلی کار هبی با گنجان بوده من به پیداتایشی سرتایی ل استاد تنها ل ولایتی بریتانیا ل شارکانی سر ولایتی بریتانیا زیادتر ل 19000 گنجولایی سنوری پیش در کل دربند و دست پیدا که سر لیو دانیش تجیب بود بوده کمترین گنز لیو دا استاد و کو رجز زینی لیو دا کار دکه من دمی اما جا بو بدم که ام خومن و کناوندی روشن بیدیو کمالاتی پیش در لیه شکل پروسکان در که ویست من دستی خزمت گزاری بگه یعنی به بشت شکل خویندنگه کن که که تی کسردن من که در خویندنگه ایشی آماده ای که تیکالا براستی لپانزه خوین کرد و خوین کردی را گزینیر بو همونی کسی بوی اما ام دیارده کوچی گنجان در هاویشتی او نبونی خزمت گزاری او نرخصاندنی هلی کاری تناند سرتایی ترین محفی گنج ولاو لیو شهر دا بدین اکتر بویا بیر لکوچ برو هندر اکتر آواتاون زور باشا دمی بچم ما لای خاتو لوزان اگر گوی سی دنگی من بی خاتو لوزان جنابت امرو قصد بو مایکی کرساد نیوز کرد و باسد لو کرد که گرفتو کمو کرتی زور لقلازه که پیویستر چهار سر بکره که ها کار با اوی که تاکو استقلازی وک پیوی سوادان نکره اوتا بله سلاو لبینیرانی کورساد به پیویستی دزانم لپنده امین سالیادی بردومان و راپرینی هشتا و دوی شاری قلازه سری ریزو نوازش با سر زم شهیدانی رگای رزگاری کردوسان و به تایبتی شهیدانی شاری قلازه دا بنوینم دیاره لە 24/1974 کاره ساتی که زور نامروانه برو که شاری قلات زیو خلق قهرمانه که گرتو ویش بریتی بوله بردومانی شاری قلات زیو خاپور کردنی شارکو ویران کردنی زانکوی سلمانی که بپی بریار یک زانکوی سلمانی گوازرا بوا با شاری قلاتزه و هر وها ام یادی 24/4 تنها یادی که ساتی بمباران کردنی لهمان که در یادی راپارین و خوبیشاندانی که دماوری خلکی به شرف و قهرمانی پیش داره که لسالی 1982 انجامیان در ظروف و کات یک ده که کورد تنها پشتیوانی هزی پیشمرگو تیاکان بو اما ده توانیم بلین قلات زیکان بون به پیش روی راپرین لسل تاثری هرمی کردوستان و بحکم اوی که شاری قلات زی سروش تا زوگرافیه اکی ده که ویتا نوتا شاخاو یکان و زورینه برای گاوبن که سرکی بزود نورزگاری خوازی کنی گله کمن لدوری پیشدرو شاری قلادزه و سری حال داوا همه وای کلدو شاری قلادزه زورینه کد بعدی قرص و قربانی گوره بداد لبر اوی که بلدوام لشورش دا بوا خلق قهرمانه که سری شورنه کلدو با رژیمی داگیر کری باز روبروی ظلم و زورو سمی رژیمی باز باتوا هر اما بوا حکاری اوی که قتل و عامه که زور لقلازه دا رو بداد زگل تخد کردن و خاپور کردنی شارکه چندین در شارکه من را گویز راوه که اما کاملک سیمای ویرانی به شارکه منو به زیه هشتو تا او لحظهش که اصلا تیر اقصده که این هر چنده کاملک هولی دل سوزانو به ویرانه به دیده کره لناو شاری قلازه با آودان کردن و بدم و چونی داوکانی خلکی پیش در بگشتی یک اگلوانه به فرمین اصندنی مرزی کلیه با حکمی اوی که نوتا کمان شاری قلات زه هاو سنور لگل ولاتی ایران و پیوندی که تندو طول لگل شاری سردش هی لبینی شاری سردش تو خلکی قلات زده با های جنو جن خوازی پیوندی کمالایتی کن همه وای کردوه تکلیفی شاری قلادزه زور بگوری لسر ام برسمی ناسان نوحاتو چو آسان کاری به پاسپورت هبید و امش للیان برس قبات طالبانی و بزدی ایشی لسر کرو خوشبختانه مرزه که برسمی ناسین را بلام قلادزه بحکمی اوی که سندین زر ویران کروه برای ایمن زیاده لشارکانی تری حرمی کردوستان پیویستی بگرنگی پیدانه و پیویست آوری زدی لبدرته و تموحی ایما لاستی حکومتی هرم کردوستان و همو کوی کتی نشتیمانی کردوستان زور گوریه و خلکی شارکه بو اوی که آودانی تاعت تدا بدی بکره تو جیان و گزرانی خلک برو پیش و بتت زور باش خاتو لزندگاره مولاد دکتور جبار وقت پیشتر باسم کرد که ام نوچه نوچه کی شنوریه بویا دکره باشتر بابتا بدریت و اگرچه لماوکانی را بردو به حول قبات طالبانی جگری سروچ حکومت مرزی که لبه فرمی کرایه و حکومت مرزی که نمدولتی
بلام اوی که گرنگ قلادزه بردار بله برهمی ام مرزه ولا او ده هاتانی که ام خالص نوریه بدستی دگاد بشه که با قلادزه بکره این پیوی سلام رو چی بکره؟ من براسی بو اوی جاری چی که سیمان شهرستانی تیلو شهر دار روب داتوا یکیگ لدخوازی و خواستکانی خلچی رسنی شارکه خلچی دفرکه اویک او یاده تنها یاد کردنه ونه به که راسه لوانی بو بشکل حزب سیاسی کان و حکومت و ده صلات بو کو یاد یک سیر بکره بلان به نسبت دانشتوانی شارکه و کو ازار یک سیر دکره ترانه چندین جار بر پرچی یاد کردنه وکه انداوه بو یه پیویست حولشی ارینی بدره بو به جنوساید ناساندنی او یاده و او کارساته که اوش بدو ارسره توانه کاری ده سر بکره دکره لرگی ناوەندە ئەکادیمیەکان کە چەندین توێژینەوە لە ڕێگەی کۆنفرانسی نێودەوڵەتی توێژینەوەی بابەتیانی لەسەر بکرێ بۆ ئەوەی داتا و ئەرشیف و ئامارێکی دروستمان لەبەردەستدا بێ ئێمە خۆمان وەکو ناوەندی ڕۆشنبیری و کۆمەڵایەتی قەڵادزێ لە سلێمانی لە چواردەی دەی 2023 کە کۆنگرە کراوە بەندە وەکو سەرۆکی ئەو ناوەندە هەڵبژێراوە یەکێک لە کارە گرنگەکان کە ئێمە پێڵساوین ئەوەیە کە بەشێکمان دیاری کردووە ئەم بەشە بەشی پرۆژە و چالاکیەکان بێ کە چەندین بۆنە و یادکردنەوە هەیە چەندین ڕێکەوت و ڕۆژی مێژووی هەیە لەو شارەدا کە ئەگەر بەدواداچوونی سەرەتایی بۆ بکەی کەمترین ئەرشیف کەمترین داتا دەست دەکەوێ بۆیە ئێمە خۆمان ئەمڕۆ بەداخەوە کە من نەمتوانی لە شاری قەڵادزێ بەشدار بم لەو یادکردنەوەیدا بەڵام لێرە لەبەرەوەی سەرخاڵی ئەوە بووین کە ئەم بەشەمان بە هاوکاری و هەماهەنگی لەگەڵ پەیمانگای تەکنیشی برایت کە ناوەندێکی ئەکادیمیە کە بەیەکەوە پانالێک ساس بکەین کە چەند پانەلیستێکمان بان کردووە هیچیشیان لەوانە مامۆستا جەلالی حەمەعەلی کە شاید حاڵێکی ئەو ڕووداوێ لەو کاتەدا کە مامۆستای بیرکاری بووە لە شارەکەدا لە هەمان کاتدا پەرلەمانتارێکی پێشووی عێراق کە خاتوو ئارەزوو کە ئەندامێکی ئەنجومەنەکەمان ناو ناوەندەکە وەکو دەستپێچێک وەکو سەرەتاییەک بۆ ئەوەی کە هەوڵێک بدرێ کە تەوسیاتی هەبێ پانێڵەکە کار بکرێ بۆ ئەوەی لە ڕێگەی توێژینەوەی زانستی سەرەتایەکی جوان بۆ داهاتوویەکی باش سۆگەر بکات لەگەڵەوەشدا لە ڕووی یاساییشەوە کاتێک ئێستا باز لە دادگای فیدرالی دەکرێت باز لەوە دەکرێت کە چەندین کەیسی ئاڵۆز یەکلای دەکرێتەوە لەوێ بۆ یە دەکرێت لە ڕێگەی ناوەندی یاساییەوە لە ڕێگەی یاسا ناسانەوە کار بۆ ئەوە بکرێت جارێکی تر کە ئەم یادە بە جینۆساید بناسێنێ لەبەرەوەی سەرجەم پێوەرەکانی جینۆساید و قڕکردن و خاپڕکردن بەم ڕۆژەوە دیارە کە هیچ جیاوازیەک نەکراوە لە نێوان ژن و منداڵ تەنان لە ناو شوێنە قەرەباڵقەکان و شکاندنی حەرەمی زانکۆ بەکارهاتووە و خاپوریا کردووە بۆیە دەکرێت کار لەسەر ئەوە بکرێت کە ئەمە دەگەڕێتەوە بۆ ئەوەی کە جارێکی تر متمانە بگەڕێتەوە بۆ هاوڵاتیان لە داهاتوودا کە قەرەبووی زیان لێکەوتوان بکرێتەوە لە کاتی ڕاگواستن و چەندین کارەساتی جەرگبڕ کە بەداخەوە تەنها شاری قەڵادزێدا بۆ چەندین کارەساتی تریش لە سەرجەم شار و شارۆچکەکانی گرتوتەوە بەڵام وەکو وەڵام بۆ پرسیارەکەی بەڕێزت کە چی بکرێت بەڕای من ئەمە دەستپێکی کارەکان بێت لە داهاتوودا ئەرکی کۆمەڵێک کەسانی بتوانە بێت کە بەدوەداچوون بۆ ئەو کەیسە بکەن زۆر باشە خاتوورۆزان جەنابت بۆ پێی کە لە پرساوی بەشی ژنانی لە مەڵبەندی ڕاپەڕینی یەکێتی نیشتیمانی کوردستان هێنەی ئێوە چیتان بۆ ژنانی قەڵادزێ کردووە یاخۆت بە جۆرێک لە جۆرەکان چۆن هەوڵتان داوە زەمینە لەبار بکەن بۆی ژنان لە بوارە جیاوازەکاندا بێنە پێشەوە بەڵێ دیارە مێژوو گەواهی دەری ئەم ڕاستییە کە ژنانی قەڵادزێ هەمیشە ڕۆڵێکی پرشنگدار و پرشوکۆیان هەبووە لەسەر جەم بوارە جیاوازەکاندا بەڵگەشتمان بۆ ئەم قسە ئەوەیە لە ڕاپەڕینی ساڵی 1982 لایەنێکی پرشنگداری ئەم ڕاپەڕینە ئەوە بوو کە بەشداریەکی کارای ژنان لە ڕاپەڕینەکەدا بەدی دەکرا لە ئەنجامیشدا بووە هۆی شەهیدبوونی دوان لەوان بە ناوی دایکە ئامینە و مامۆستا سنەوبەر و دەستگیرکردنی چەندین خاتوونی شارەکە ئەمە بووە نمونەیەکی تازە و سەرمەشق لە خەبات و ڕەوتی سیاسی گەلی کوردا ئەویش ئەوە بوو کە بەشداری سیاسی ژنان زیاد بێت و ژنان ڕۆڵی ئەکتیڤیان هەبێت لە ناو بزوتنەوە ڕزگاری خوازەکاندا ئەمە جوای کرد خەباتێکی دیکە بچێتە سەر
مێژووی پڕشوکۆی شاری قەڵادزێ و پشدەر بەگشتی دیارێکێتی نیشتیمانی کوردستان نەک ئێمە بەتەنها بەگشتی دائیمەن پشکی شێری بەردەکەوێ لە زەمینە خۆشکردنی دەرکەوتن و سەرکەوتنی ژنان لە هەرێمی کوردستاندا هەل لە ڕابردوودا کە هەواڵی بەڕێز مام جەلال چەندین پرۆژە و بڕیاری جوانی لە مەسلحەتی ژناندا دەرکردووە ئێمەش بە هەمان ڕێزکەی جەنابیان بەردەوام لە هەوڵی ئەوەدا بووین ئەو ژنانە بدۆزینەوە کە توانە و بەهرەیەکیان تێدا بەدی دەکەین حەز دەکەن شان بە شانی پیاوان لەسەر جەم سێکتەرە جیاوازەکاندا ئیش بکەن ئێمە لە ماوەی دوو ساڵی ڕابردوو و لە کاتی دەست بەکاربوونمان هەوڵمان داوە ئەو ژنانە بەردەوام بدۆزینەوە و سەپۆرتیان بکەین کە خاوەن ئیش و بزنزی سەر بەخۆی خۆیانن بەتایبەتی بۆ خۆیان ئیش دەکەن و پشتیان بەسۆ بە ئابووری سەر بەخۆی خۆیان و بەسەرمان کردوونەوە هەوڵمان داوە لە هەموو ڕێکەوە پشتیوانی مادی و مەعنەوی خۆمانیان بۆ دووپات بکەینەوە زۆر باشە دەگەڕێم وڵات خاتو لۆزە دکتۆر بەس لە ئەوە کرا کە دەبێت لەم شارە مۆنۆمێنتێک دروست بکرێت ئەگەر چی دەوترێت بەس بە تەنها سیاجی مۆنۆمێنتەکە دروست کرا و مۆنۆمێنتەکە بوونی نیە جەنابە دوو سەرۆکی ئەو ناوەندا ئەوەندەی ئاگادار بیت یانی چارەنووسی مۆنۆمێنتە بەکێو گەیشتووە ڕاستییەکەی هەموو پرۆژەیەک لە شاری قەڵادزێ بزوایی دەست پێدەکا بەڵام بە خراپی کۆتایی بدێ نەکەر مۆنۆمێنتەکە پرۆژەیەکی نیشتەجێبوون هەیە کە لە دەستپێکی وە بەرهێنان لەسەر جەم شار و شارۆچکەکان بە تایبەتی لە پارێزگاکاندا کە دەرفەتی هەلی کار بووە گەنجان دەڕەخسێنێ بە پرۆژەی نیشتەجێبوون دەستی پێکردووە بەڵام لە شاری قەڵادزێ پرۆژەیەکی نیشتەجێبوون هەیە کە بەداخەوە زیاتر لە 15 ساڵە هێشتا لە قۆناغی سەرەتاییدایە کە چەندین خەڵک تێیدا زەرەرمەند بۆ پێشێکی بووە بەڕاستی نەک هەر دروستکردنی مۆنۆمێنت بۆ یادکردنەوەکە بەڕای من ئەوانەی کە بیر لە یادکردنەوە و دروستکردنەوەی مۆنۆمێنت بکەینەوە بیر لەوە بکەینەوە کە لە داهاتوودا لەو ڕۆژەدا لە 24 چواری هەموو ساڵێکدا داتا و ئامارێکی دروست باز بکرێت کە چی بۆ شارەکە کراوە ئەو پرۆژانەی کە پەشیان خراوە بەرەو کوێ چوون لە هەمان کاتدا دەکرێت ئاماژە بۆ بدرێت کە سنووری پشدەر و شاری قەڵادزێ پێگەی جوگرافیەکەی وا هەڵکەوتووە کە دەتوارێت باشترین و بەرهێنانی کشتوکاڵی تێدا ئەنجام بدرێت دەکرێت لە هەمان کاتیشدا باشترین شوێنی گەشتیاری تێدایە کە ئەویش تێدا ئیستیسماری تێدا بکرێت بەڵام بەداخەوە یعنی هیچ کارێکی سەرەتایی ئێستا بەدی ناکرێت بۆ خزمەتکردنی ئەو شوێنە بۆیە بەڕای من دروستکردنی مۆنۆمێنت ڕاستە پیرۆزیکی تایبەتی خۆی هەیە بەڵام لەگەڵ ئەوشدا خەڵکی دەڤەرەکە خەڵکی شارەکە پێویستی بە پێداویستیە سەرەتاییەکانی خواستەکانی خوان هەیە دیارە بەڕاستی من بۆیە باسی مۆنۆمێنتم کرد لەوەی کە کاتێک کەسێک دێتە قەڵادزێ بۆەوەی بزانێت چی ڕووی داوە پێویستە بە ئارشیف و دەکۆمێنت ئەو شتانە ببینێ وەک چۆن ئێستا مۆنۆمێنتی هەڵەبجا مۆنۆمێنتێک کە زۆربەی دەکۆمێنتەکانی تیامەش ڕەنگە گرنگ بێ بۆ قەڵادزێ و دواتریش پرۆژەکانی دیکە لە ئێستادانی لەو دۆخانی کێ ئێمە قسە دەکەین هیچ بڵێنێک هەیە بۆی کە پرۆژە بۆ قەڵازی من سەرەتا ئاماژەم بەوە کرد کە هێشتا داتا و ئەرشیف و ئامارێکی دروستمان لە بەردەستدانە بەڕای من پێشتر وەکو سەرەتا باسم کرد دەکرێت لە ڕێگەی ناوەندە ئەکادمیەکانەوە هەر لەو دوو ژمارەیە کە ئێمە باسمان کرد جەنابێت باست لە 163 کرد لە تەلەڤیزۆنێکی تر لە کەناڵێکی تر باسی 137 شەهید و قوربانی دەکرێت ئێمە ئەوەی کە لەلامان بەردەستە باز لە 167 دەکرێت بۆیە پرۆژەی ئەرشیفکردن و تۆمارکردن پرۆژەیەکی گرنگە پێویستە سەرەتا پێداویستە سەرەتاییەکانی بۆ دابین بکرێت زۆر باشە خاتوو لۆزان بەداخەوە لە قەڵادزێ ژمارەیەکی بەرچاو لە گەنجان کۆچیان بۆ دەرەوە کردو دیارە ئامارێکی دروست لە بەردەمی مندا نییە بەڵام ڕەنگە جەنابت بۆ پێی لە ڕووی پێگە جوگرافیەکەەوە نزیکتری بزانیت کە چەند کەس لەو شارە کۆچیان کردووە بەرەو هەندەرانی ئەنی بە ئێستاشەوە کە من و تۆ گفتوگۆ دەکەین لێشاوی کۆچەر بەردەوامە نەگووە تەنها لە قەڵادزێ بگرێت لە ناوچەکانی دیکە هەرێمی کوردستانیش بەڵام دیارە ئێمە باسی قەڵادزێ دەکەین ئەمە چ کاریگەرێکی خراپ بجێدێڵە لەسەر ئایندەی ئەم ناوچەیە بەڵێ یەکێک لەو دیاردە کوشندانەیەکی ئێستا بڕۆکی دەڤەرەکەمانی گرتۆتەوە ڕاپەڕین بگشتی و پشدەر بەتایبەتی دیاردەی کۆچی گەنجانە ئەمە ژوا دەکات
دستی کارو بونی گنج لناو شارکانی ایمه دا رول داکشان بید بداخوا که اما همو امرکان رول اوان روش بروش کچ کردنی گنجان بودروی ولاتو زیهشنی ولات رول حلکشانه بداخوا دبه حکومت برنامه تایبتی هبید به پلانی تایبت بیلو بکاتو که گنجان ولاتی خویان بزینه هیلن اوش هکاری سرکی بو بزیهشنی منطقه کمان نبونی حلی کاره لناوتکا دبه حکومتی هرمی کردستان بیره که زدی لم ناوتی بکاتوا بو اوی فرصتی کار بو گنزان براخسینه اگر لکر تی تایبتی جدان توانه ام فرصت براخسینه بگو من دبید بیلو بکریتوا کمالک کمپانیا و برهینر بین ریت منطقه کمان بحکمی اوی که شاری قلات زي منطقه كي سنوري و دوره دستا كم ترين و برهن رو لمنطقه كمان دكات تاره سر بو اوه تنها اوه كه حكومتي هرمي كردوستان كمال اگو برهنر آسان كاريا موقات بوي كه بتوان استثمار لمنطقه كي ام داب کن و گنزن لنا ولاتي خمان دب منو دستي كر رو لدروي ولاد نكات كواتاني گرنگا بوي كه كاري بكري كه املشاوي كوچه راب جيريت يعني اوه لا ملبندی راپرین هالتان داره لروی چالشی را خواهی خوتن و گنجان هوشیار کن و بوی کوش نکن. بگو من یکی تی نیستی منی کردستان یکی گل اجندا کانو مبسته کنی بیتی لگرنگیدنی تایبت بزنان و گنجان با آمش کاملا یک پروژه پلان آماده بلان بگو من لکو تایید پیوست من به هاوکاری حکومتی هرمی کردستان با اوی که زورترین و برهنان لمنطقه دابکاتو فرصتی کار با گنجان براخسینه اگر نه وکو یکی تی نیستی منی کردستان لپی روینا خوی حزب کمانده پلان و پروژه تایبت به نسبت گنجو با خوشتان لزان لهمو ملبنده کانی سنوری که تین اجتماعی کردوستان دا بشی گنزان من هی که تأکید لسر گرنگیدن با گنزان دا که تو پروژو پلانکانی گنزان دا خاطه گر لولاتا کمان دا بلام لکو تاییده تنها بلانی حزبی اما زی بزی نابد پیویست حکومت آورید زدی لمنطقه کام دا تا به تایبتی او منطقه دور دستانه که گرنگی تایبت با گنزان بدرد زور باشه دکتر جبردیار گمان لو دانیه که حکمرانی لحریمی کردستان لما وکانی را بردو دا توشی دخشی نه همو هر بولوی که جاوازی دکره لبینی نوچکان دا بطیبت که لبنوچانی پیدو ترزونی سوزو هجمونی که تینشتی معنی کردستان زیادره پیدوانی قلات زیش بشیشی ام پتاکشندهی برکوت به بمبست براویس خرابه بتاکید او زونه که جنابت باسی که کمترین خدمتگزاری دگاتی اما این شکل لوی که به شیوهی شکشتی همون شهر و شهر از که کاری گرده تو بلان کاتی که براورده که لبین شهر یک ده که شهر که هر پیشتر بنیاتی سرطایی تیدا بولگل او شهر که دوی خاپر کدن روز دکنه تو خدمتگزاری زیادتری دوی بلان لگل اوش ده او پلانی که حکومتی هرم داینا و بو گهندنی خدمتگزاری به شهر و شهر از که کن یشه لو بریارانه کدرا و کوی که بشک لداهاتی خوان خرج بکری تو با پروژه خدمت گذاری کن. بیله و نکرا و تو که او شهره هم پیوستی با خدمت گذاری زیادتره و کمترین دهاتش چیه؟ بو اگر سری دکی با لروالاتش واقعیه و سری بکی هز دکی که بن پلانه بن برنامه بمشه و خدمت گذاری کن در بشاری قلازه به تأکید هر برای دعا و لپاشک شبون داده به نوکو برای پیشوکت لبرای خواستی خلق به پیش سردم برای زیاد بونه بلام دهاتش روی لکم بونه بویا هزدکی اوکو بلی نادات پروری چی تیده لما مالک دن لگل او شهر و شهر روز کنم دوخی قلات زیانی لروی پیگا جوگرافیا کشی و نوچه ایشی گرنگا عمل سردمی شورشو به استاشوانی با باوری تو یعنی اوی که استا قلات زی پیاده تی پرده بید با همو کمو کرد یعنی که جنابت باست کرد یعنی چی کاری گری که لسر دو خود درونی و حالاتی هم بزیش یعنی لانه بونمونه خلکانه که بن لبرکمی خدمت گذاری قلات زی هم بجهش ببران و شکا این دیگه کردستان یعنی وکو باسی کوچی گنجر من کرد ما به تنها با اندران بس رنگ دیان خانواده درینی او شاره به که او قلازیان بجهش به لبروی که او گرفتانه که جناب باز کرد یعنی اما تا چنم ترسیه خوی من پرسیاری جناب من دوی به دو توره ولامی بدم اگر سردانی چی گندو
شوێنە دوورەکانی ناو هەر بەعام شارۆچکەی قەڵازی و قەزای پشدەر بکەی دەبینی کە چەندێک پێداویستی خزمەتگوزاری تێدا کەمی لە ڕووی لە کەمیە. من سەردانی بەشێک لە دێهاتەکانم کردووە، دەبینم کە خواستی گوندێک تەنها دابینکردنی یەک میراوە بۆ ئەوەی کە لە مانگی شەش و حەوت و هەژدە کێشەی کەم ئاویان بۆ دروست دەبێت. گوندێکی تر هەیە کە پردێکیانێ لە کاتی وەرزی بارانباریندا لافاو دەیبات و بەسەریدا ناتوانێت پەڕێنەوەی هۆکاری پەڕێنە، بۆیە کە بیر لەوە دەکەیتەوە بەڕاستی هێشتا لە قۆراغێکی ئەوەندە سەرەتاییداین کە لەوە سێ بڕیارێکی جەریئانەی حکوومەتی بوێ بۆ ئەوەی کە خزمەتی ئەو دەڤەرە بکات. ئەمە یەکێک لە خاڵەکانی تر. خاڵێکی دووەمیان ئێمە وەکو ناوەندی ڕۆشنبیری کۆمەڵایەتی پێشدەر سەرەتای دروستبوونی یەکێک لە ئامانجەکانی ئەوەیە کە ئەو کلتورە جوانەی کە لە ناو دەڤەری پێشدەردا هەیە جارێکی کە زیندوو بکرێتەوە و پەیوەندیشی کۆمەڵایەتی دروست ببێت لە بینیاندا هاوشێوەی ئەوەی کە لەوێ هەیە. بەشێکی زۆر لە دانیشتوانی کۆنی قەڵاتزێ لە شاری هەولێر نیشتەجێ بوون لە دوای ڕاگواستن هێشتا نەگەڕاوێتەوە. بەشێکی تریشی کە زیاتر لە 800 بۆ 1000 ماڵ لە ناو شاری سلێمانی دانیشتەجێ بوون، یەکێک لە ئەرکە سەرەکیەکانی ئەو ناوەندە هاندانی خەڵک بوو بۆ گەڕانەوە بۆ ناو شاری قەڵاتزێ، هەر وەکو پلانی یەکێتی نیشتیمانی کوردستان لە سەرەتای بەرنامەکانیدا لە دوای ڕاپەڕیندا ئاوەدانکردنەوەی گوندەکان بوو، ئاوەدانکردنەوەی ئەو شوێنە ڕاگوازراون. بەڵام بەداخەوە کاتێک کە دەبینی گەنجێک لە شاری سلێمانی کە خەڵکی قەڵاتزێ نیشتەجوی شاری سلێمانی ئەگەر بیبەیتەوە بۆ شاری قەڵاتزێ، هەست دەکەی بەڕاستی جیاوازێکی زۆر زۆر هەیە. هەرچەندە کە ئێستا بەراوردی شاری سلێمانیش بکەی لەگەڵ شاری هەولێردا، ئەویش پێویستی بە چەندی خزمەتگوزاریە. بەڵام کاتێک کە دەیتە سەر فۆکەس، دەکەیتە سەر شارۆچکەی قەڵاتزێ، پێویستە یعنی کاتی زیاتری بۆ تەرخان بکرێ، بودجێی زیاتری بۆ تەرخان بکرێ، هاندانی زیاتری تێدا بکرێ و تەرجیعی گەنجان بکرێ بۆ ئەوەی کە بیر لە کۆسکردن نەکەنەوە. یەکێک لە هەرە پێداویستی سەرەتاییەکانی مرۆڤ چێژ وەرگرتنی ذاتیە. کاتێک کە مرۆڤ هیچ چێژێکی لە ژیاندا نەبینی، کاتێک کە هەستی نەکرد کە کادرێکی یاخود تاشێکی کارایە لە ناو کۆمەڵگادا، هەست بە بوونی خۆی ناکات لەو دەڤەرەدا. بۆیە ئەمە یەشێکە لە هۆکارە سەرەکیەکانی کۆسکردنی گەنجان بەرەو هەندەران. هیچ هۆکارێکی چێژبەخشین بۆ گەنجێکی سەردەمیانە تێیدا بەدی ناکرێت. زۆر باشە. خاتوو لۆزاندارە، وەک پێشتریش ئاماژەم پێدا کە جەنابەت بەرپرسی بەشی ژنانیت، حەزەکەمانی هەندێک لە پرسیارەکانم زۆر تایبەت کەم بەو توێژە. لەنێو کۆمەڵگای کوردیدایانی لە ماوەکانی ڕابردوو لە سەردەمەکانی پێشتردا ڕەنگە کۆمەڵێک دیاردەی ناشارستانی هەبوو بێتنیان پێشەلی مافی ژن هەبوو بێتن. زۆر بابەتی دیکە کە نامەوێت بچمە ناوەڕۆکی بابەتەکان، دەمەوێت لە ڕۆیەکی گشتی و پرسیارت لێ بکەمانی ئاستی هۆشیاری ژنان لە مەنتیقەی پشتەر و لە ڕاپەڕین مەگشتیوە لە قەڵاتزێ بە تایبەتی چۆنە؟ بەڵێ، وەکو پێشتر ئاماژەم پێدا ژنانی دەڤەری ڕاپەڕین بەگشتی و شاری قەڵاتزێ بە تایبەتی لە سەرجەم بوارەکاندا ژنانی پێشەنگ بوون. بەگشتی ژنان لە سەرجەم بوارە جیاوازەکاندا پێویستیان بۆ خۆ هۆشیارکردن و خۆپەروەردەکردنی زیاترە. هێشتا ئێمە چاومان لەوەیە ژنان زیاتر هەنگاو بنێن بەرەو ئامانجەکانیان، بەڵام ژنانی قەڵاتزێ وەکو ئاماژەم پێدا لە ڕابردوودا ڕۆڵی کارەیان هەبووە لە سەردەمانێک کە بوونی ژن لە ناو زۆربەی کایە جیاوازەکانی ژیاندا بە شێوەیەکی نامۆ سەیر کراوە. ژنانی پشدەر هاوشانی پێشمەرگە قارەمانەکان لە سەردەمانی شاخ، هاوشانی برا و هاوسەر و باوکیان کە پێشمەرگە بوون لە شاخ بە شێوەیەک لە شێوە جیاوازەکان کە چەکیشیان هەڵنەگرت بێت خەباتیان کردو بە خزمەتکردنی پێشمەرگە کە ئەمە ئەرکێکی پیرۆزە. لە ئێستاشدا کۆمەڵێک ژنی پێشڕەومان هەیە کە لە مەجالی سیاسی و ئیش و کاروباری ڕێکخراوەی و هەروەها لە مەجالی حکومی و لە پۆستە حکومییەکاندا ڕۆڵ دەبینن، و کۆمەڵێک ژنی تریشمان هەیە کە لە سەرپێکانی خۆیان وەستاون هەوڵی پێگەیاندنی خۆیان دەدەن. بەڵام هێشتا ئێمە چاومان لەوەیە کە حکوومەت و حزب زیاتر گرنگی بە ژنانی دەڤەرەکەمان بدا، چونکە ژنان ڕێژەیەکی بەرچاوی کۆمەڵگاکەمان پێک دێنن.
لبر او ضروره هلی کار بوجنان برخصن ری و پیداوی سکان یان بو دابین بکره بو نمونه ایما هر امرو لشاری قلازه وی سیواله کی دزرنگینی بو خانمانی قلازه انجام دره که زیاتر لحفتاو پینز جن بجداری تیدا کرده بو که بو خویان سپورتی ایشو کارکانی خویان دکن و ضروری دزانم هم حزب هم حکم حکومت بیر لو بکات و سپورتی او خانمانه بکات و کشوینی کی گشتی بو یان دابین بکات بو وی که ایشو کارکانی خوان انتدا ارز کن بشوی کی بر دوام و لوری ما دی شو هاول بدرید دز بجیرید به داوا کاریکان یان او بو انجه بجی بکرید بو هندان یجنن زیاتر به تو برو پیش بتن لما دار جواز کنده پیشتر باسی کوچی گنجان مان کر یعنی درکوت نوی گنجان امرنگا کاریگری کوملاتی گور بجی بل یعنی رجه هفسرگیری کم کاتو پیشتریش ک دکتور جبار باسی دو کر کا برونی درک بود دکریت که نه سنگی که ال ریجن داری ولا قلاد زده یعنی اما گرفتی دروز نکرد و خاطر لوزانی یعنی رویشتنی گنجانی قلاد زب و تراوگو و بجهشتن و کمبونوی او پیوند و کمالاتی و هفسر گیریانه بگومان که اکثرتی گرفتی گوری دروس کردوه بدر لرویشتنی دستی کرد تو آماری که دلائه بود و گرفتی که دیگه دروس کردوه آماری که دقیق مال لانیه چون که روش با روش آماری که رو لزیاد بونه و بشوی که دیگیری نمیره تو گرمه بستم دو بو آماری گو پیی پیشتر رجعه و سرگیری چون بو لقلازه و استد چونه رژی ها سرگیری کمی کرد چون که اگر تاوک بخشینید به ناو ناوند پروردی و ناوند اکادمی کنی و کو زانکو دا حتی او کو ده خوندکاری کل دبینین لبرانبر دا تل خوندکاری کز دبینین اما گرفته که گوره بدر لوی که رژی ها سرگیری کمی کرد لناو ناو تکی ایمه دا وای کرد اوانی که ها سرگیریش دکن لجنانیش اما گرفتی بود روز کردوین ناتا انروب کنه در وی ولاد چون که ایمه زوربه کراکان من لناو تی کراکان تانک چکانیش تانه بنا در وی ولاد اما وای کرد بله اما وای کردوه رژی کتی گنزیش من لمنطقه که دارو لداک شام کاتو نزم ببیتو که اما گرف دروز زکا لکو تایی دار لسر بابتی نتویج چون که کمالک نو دیت آراو لدائیگ دبی که لدروی ولاتو هیز لینکو ربطه که به حریمی کردوستان و نیو لوانه ببش بی لزمانی دایکو ببش بید لو کلتورو نریت جوانانه که لکمالگاکی ایمده هی لبر اوه لاین سلبیات کانی کوچی گنز لامولاته هند زورن که پیویستی به لکولین او کاملاک دراساتی اکادمی هیا با اوی حکومت بزدی اجلاس را امکازیب کاتو پلانی تایبتی ها بی باید تایبت لناو تکانی ام داد که بدر ل نبودی هلی کار کاملاک گرفتی دیگه من هیا اویش کمی خدمت گذاریه لام ناو تان داد و کو پیویز آوری زدی لی ندراو تو چون که لگل شاره که ویران نکره به قلازه فرقی هیا دبه حکومتی هرمی کردستان به گرنگی و اهمیتی زیاد رو بروانه تا قلادزه و آودانی بکاتو یعنی خلکی شاری قلادزه سرطایی تری منفکان یعنی بطاعتی پین دراوی که گلوانه که همون روش گروه بروی دانشتوانی شاری قلادزه ده به تو لورزی هاوین ده کمی گرفتی اوی خواد نویه که تک اوی زی بسوک ده جیریه تو بهوی نبونی بنده و لشاری قلادزه هاولاتیان گرفتی اوی خواد نویه هم بود روز ده بید لرگاو بنده ایما گرفت منظوره تا ایستا رگای بینی جاراو قلادزه نکراو تا دوستایی ده نخوشخانه ده ایما کمو کرتی من هی هم دیسان لناوان ده پروده یکه من ده به همان شیو لناوان دی اکادیمی ده و کوزانکو که قلادزه سرمشقی ناوان دی علم و معرفت بو وکو باس ما کرد لحفته و چوار ده زور در قلادزه یکان دلن ایما بعدی علم و معرفت من دا بوی اوی که زانکوی سلمانی لشاری قلادزه بو قلادزش خاپور کراو پیوسته لروی اکادمی شو زیاتر گرنگی به شاری قلادزه بدره اما کمپس یک من هی لشاری قلادزه ضرور ام کمپس گشی پی بدره بشکانی زیاد بکرد لروی زانستی و پلان من بوی هبه با شاری قلادزه بو اوی که خوندکارکانیش رول دروی شاری قلادزه نکن و بتوان لشارکی خوینده لان زانستی که خوین تاوب کن و هر و حال شاری قلادزه بو خوندکاران و بو گنزان تا ایسا پیمانگه یک بدی نکره که حکومتی هرمی کردستان
بیکرد به تو بوی خدمت بشار کب کار لکه تیک در شهری قلات زیل هفته و چوار خدمتی بزن سو بخوند کردن کرد و زنکوی سلیمانی تیدا موجود با سپاس خاتو لزام پس سرنجکان دکتر جوار دیارا خاتو لزام باس اشتی که کرد که بومن با جگی پرسیار لوی که مسئله او, او ناو سنگیل از بواری جندری دروز با بلاموی که پرسیارا یعنی با چی خواست لسر او جور هاو سرگیریانه که دشت دروی ولات یعنی بجوری کتر خانمانی قلات زی با لگل کرک در جانی هاو سرگیری پیکنه هن که دانشتوی نخویری میکروسان اما پرسیارا که دبه کار لسر هوشیاری و تیگیشنی خلق بکره لارو من دزانم که گرفته یعنی کچه که آماده لگل کرک در هاو سرگیری بکا برات دروی ولات دبروی دیوید آینده خوی مسوگر بکا آن ببرم برم ده یعنی دبه خمد جدیه که و بکا قلات زیشو پشدریشو بتوینیشو راپرینیش همو پیک و آدم کرد یعنی چی پیوسته بکری رنگا و او ارکل استوی بشکل و نوان در روشن بیدی کمالایت یعنی بکا و جناب تان کارا کرد من حس نکم بوشی و گزجیریه بکا و اکتانی قلات زی بیلشو کردی در اشتکا بلا هم لهمو شارو شاروز که یک دا او دیارده پیشتر ها بوا لبرا وی که دهاتی تاچه که لدر و کاری کرد و کاتی که لگل او دراوه که علو گوری پیک راوز و ترین ده هاد با بنسبت ایره بویم وکو خونه چی کز که لسرطای تمنی لاویتی ده که بله هاو سرگیری ده که دو فاکتری سرچیه اویشان هیشان لوانه تبایی و خوشویستی لنیوانی هم ده به اویتریان ده بین کدنی جانه چی آسوده و فراهم بکده دیاره اما فاکتری چی سرچی بو بلان هاو سرجیری هی لنیوان رانی و قلازه دار لنیوان رانی و سلیمانی دار لنیوان سرزم شهر و شهروز که کن در خواهی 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 لسر رجی دانشتوان یعنی در هر شونی که دنیا دا به دانی اما رنگ زور جار باوی سوشال میدیا و شتی سیر ببیسین یعنی زور بی ولاتانی جهان هی جاری و ایهانی هاولاتیانی خواهن دادن که وچه زیادر بخنه و بای اینده ولاتا که هم برو گشه سندن برو و یعنی ام قصه لزور رو توانی ته یعنی شی کاری بکنی با ایما دستی کار مام چه دارو با ایما توانای جنو کچکان مام چه تا دارو یعنی زور لزور بواری جواز دار براسی اما خورنگ به تنها با قلازه وک جنابت بست که بلام قصه گشتی که وی زور بی که دلشاوی کوچ او نوچانه دگریت و که دکویت دروی پارزگاو شارکان ایش به های کمی خزمت گزاری و سیکتر جاواز کنونیه جا فلا برو یعنی ما بسکل وی خمیگ لمبا به تبخ رو لهمو جگه راست راست خویم پیوستی به هوشیار کردن و هی پیوستی به درست کردنی فشار هی لسر حکومت لسر دامو دزگاکانی پیوز بو کرت خزمت گزاریانه هر چند کاری لسر کرا و بلان دیاره گرفتکان اونده زور بون لوانه با پی پیوز آوری زیدی لی ندره به تو تاوکو بتوانی بشکل گرفتکانی حلکه اوی که جنابت باست کدی شکل لو گرفتانه که پیوستی بچاره سر کردن هیم زور سپاس با دکتر جبار محمد امین سروکی ناوندی روشن بیری و کامل آیتی خلاص زیلگل ما بیل استودیو بخیر بید سپاس جنابت دکم دوباره سپاس با کنال کورساد و لکوتایی دامن دمیوی درود با روحی پاشی شهیدانی کار ساتا جک برکی بیستو چواری چوار و سرزم شهیدانی کردستان بلیرم سری رز و نوازش با سرزم شهیدانی کردستان داده نبینیم زور سپاس اروها زور سپاس با خاتو لوزان مینا لپرسایی بشیشنان ل ملبندی راپرینی یکیتین اجتماعی کردستان سپاس با سرنجکانی جنابی شبخیر ببرزان سپاس با یوشکتای سبین علی پانوراما بون هر شاد و مختبر بدیم